مامۆستای دەژێرتەوە دەڵێ وەختی فەقێ بووم هیوایەتم بوو ئیمامەتی نوێژی جەماعەت بکەم لە مزگەفتێ بەڵام هەر مامۆستا مەلا ی مزگەوتەکە پێش نوێژی دەکرد زۆرم حەز لێ بوو بەڵام ڕێک نەدەکرد دەڵێ هەر بەزدیش حەزم دەکرد یعنی زۆر زۆر حەزم لێ بوو هەتا ڕۆژێکی نوێژی عەسرێ کراو مامۆستایەکەمان سەفەری هەبوو پاش عیشایەکی درەنجیش دەگەڕایەوە لێ بە منی گوت گوتی پێش نوێژی مەغریب و عیشام لەبۆ بکە ئەمن نوێژەکم دەویست خوا دوانی کردە قسمەت هۆچی ئیش و کارم تەواو کرد لە حوجرەی مزگەوت دەستم بە قورئان خوێندن کرد چونچێ نوێژی مەغریب بەدەنگە مؤەزین بانگی دا و خەرک لەبەر ڕا ڕوویان لە مزگەفتێ کرد دەست نوێژەکەم گران بوو ویستم نوێی کەمەوە دیتم بەختی من مەلایەکی بەتەمەن لە گوندەکەمان میێوانە و هاتە زۆری هەتا دەستنوێژم نو دەکردەوە هەستم کرد ئیمامەتیەکەم لە چیز دەچوو لێ دەستنوێژەکەم نوێ نەکردەوە و هە بە دەستنوێژگرانی پێشکەت بوو چوومە میحرابی مەلایە بەتەمەنەکە زۆر لە قەلبی ناخۆش بوو چونکە ئوسلوبن دەبوایە ئەو پێش بکەوی لە من گەورەتر بوو مەلایە و ئەو من فەقێمە و گەنجم بەس هیچی نەگۆ لە دوو من بۆ مەئموم ڕکەعات یەکەم چووینە سوزدە و هەستاینەوە هیچ لەگۆ ڕێ نەبوو ڕکەعاتی دووەم سبحان الله کو چوومە سوزدەی دەنگەکەم لێوە هات و دەستنوێژەکەم شکا دەستنوێژ شکانەکە مشەوەشی کردم بەس نوێژەکەم نەبڕی و بەسەرەخۆم نەهینا هەموو لە سوزدەینا کەس نازانی ئەمنم لە سەلامدانەوە سەلامی چەپەم پێش ڕاستەدایەوە غەرەتم کرد حازیە گوتی فەقێ فران ئەتوو بە غەرەتی سەلامت داوە پێشان چۆپانت داوە ئەو زە ڕاستان خۆی دەبێ ڕاستە بی ئەو زە چەپە فەقێ مامۆستا بە تەمەنەکەش گوتی وەڵای هەم پێکەنیم بۆ قسەی گوتی نانا حازی هی فەقەی تەواوە چونچێ نوێژی بەتڕان سەلامی چۆپانە